خارنشینانی هەرەیە مانگانە بڕێک تاریان لێ بدراوە تاکو دواتر لە کاتی خاننشین بووندا وەری بگرنەوە.وەڵام حکوومەت جگەلەوەی 25 موشەی موچەی خواردوون هێشتا مانگارە مچەکانیان لە کاتی خۆیدا پێ نادات. لە وڵاتان لەدونات زۆرما بە منداڵ و بە خارنشین دەن ڕە من کاتێک خاارنشین بوو 4500 سال و چمان خزمەت یەبوو، هەموو ماگێک لەو ماوەیەدا. سەتا حوتی مووسەکەیان لێبڕیوە بۆ خااننشنی نەبووە لە مێژوری ئێستا نبوو لە هیچ شوێنێک نەبووە مامۆستایان چوارمانجی تەوا و ئێستا موچەکەی لا ئاکاتی خۆی داور ناکرێت بۆهی پاشەکەوتکردن و لێبڕینی موچەوە خاننشینان لا دۆخێکی سەختدا دەژین و توانای کڕینی دەرمان و پێداویستەکانی خۆشیان نیە و حکومەتی کاربڕێککەریش با کەم تەرخەم دەزانن. بەرام ب ژیان و گزران یان کاتی لە وەظیفە بووینە هەمماگانانە ڕێژەیەک لە موسیان جەرراایەوە بۆ سندکی خانەنشینی بەڵام بەداخەوە لە هەرێمی کوردستان سندکی خانەنشینی هیچ پارێچ تێدا نەهێڵدراو حکوومەتتی هەریەم پێز مووشەی تەواوی خانەنشینان قەرزدارە و دابشی نەکردووە تا ئێستاجیج بڕارێک نییە بۆ گەڕانەوەی ئەو موچانە و با سەدام خانەنشنیش، لە چاوەڕوانی پێدانی موچەخورراوەکانیان وفااتیان کردووە تی خاننشینان لە ماوەی دو ساڵی ڕابردودا دەیانە دەشتیان باسۆکی حکوومەت و وەزارەتی دارایی داوە، بەڵان تاای ێستا وەڵامی هیچیان نەدراوەتەوە لا کۆتا کۆبوونەوەیان لاگەڵ سەرۆکی دیوانی حکووممەتیش پێیان ووت وەک حکوومەتتی ئەرێم پبندی بڕیارەکانی دادگایی فیدراڵی نابن. کمترین موته د سټو پنځهه لا بغداد کمترین موته 400 استا قانون یې شینوې درڅو کوا کمترین موته تازه همو هفته یکه بو 800 او لو لو مانګو ور ورګرناوو لا هریمی کردستان هیڅ د تا چې فرمنی لا سرخ خلنشینان به طيبتی خلنشینانی سربازی به پی د تا چې حکومت کا دویتی با پرلمان خلنشینانی مدنیو سربازی ژمارەیان50 5 1970 پێ خارننشینە کوور دەڵێت دەستی ماندوو لەسسکی تێرە بەڵام لەوانەیە ئەم پەنە کوردە بۆ خارنشینان یارێمی کوردستان تەواو نەبێت چونکە تا ئێستا دەستە ماندوەکانیان کە لە کارکردن دە و لە داوامدا ماندوو بووە لە چاوەڕوانانی وەرگرتنی موچی ماگانەیە و بادەیان موچشیان لای حکوومەت یارێمی کوردستانە کە پێیان نەداوەن. يارش قادرين ارتي حاول شو ار دو